ئەو کەسانی کە هاتن دوو کەس بوون جلی کوردی یان لە بەرابوو دەموچاویان هەڵپێکابوو ئەوەندەیە کە من ئاگدار بم چونکە من لە ژوورەوە بووم کوڕەکەمیان بە پاڵ و بە بۆکس و ئەوانە هێنایە ژوور و لە دەرگای مەتخەلەکەوێنا بوویانە ژوورەوە من لە ناوەڕاستی مەتخەلەکەی ئەتوانم بڵم پێیان گەیشتم وتیان ئێمە هاتوون نامەیەکت پێبگەێنین قسەیەکت پێبگەێنین منیشت ئەوە نەموتوتم تەنها زرر لە ماڵ و ناڵەکەم نەدەن هیچ هەرچیەکەکەن بەرامبەر خۆم ئاساییە بەڵام هیچ شتێک بەرامبەرەوان مەکەن ئەوان دوسێ قسەیان کرد مەسجەکەیان ئەمە بوو کە مقابلای تەلەڤیزۆنی نەکەم ئەگەر ویشتم ڕەخنە لە دەسەڵات نەگرمەوە باسی بایکۆتی هەڵبژارنیش نەکەم لەو کاتەیە کشەکەم کە لە ژوورەکەی بەرامبەر ژوورەکەی خۆمە هاتە دەرەوە کە بینی دەمانچیان لای سەری منداناوە ئەوانە لە بیرمان نەچێ و دوو کەسە دەمانچیان پێبوو هەرێکی دەمانچەیەکیان پێبوو ئیتر دیار بوو خۆی بۆ نەگیرە پەلاماریایندا کە پەلاماریایندا ئەوان ڕدیاندایەوە یعنی خەریک وجلەکان لە بەریا بدڕێنن ئەویش کەوت بەڕاستی ئیتر ئەو زۆر زۆر تەسیری تێکردم لە ڕووی نەفسیەوە ئینهیارم کرد نیان هێش بەرو ڕووشی بچم دایکی پەلاماریدا و هاڵیسانەوە ئیتر لەو کاتەیە وتیان کە دیار بوویتر مهمەکەیان تەواو ببوو کە بەرەو ئەوە ڕۆیشت وتی ئێمە ئەتخینە بەردەم دوو خیارەوە کە یەکیانەوەیە دەمانچەکان لای سەر خۆم ڕاگرتنیان ئەگەر بەردەوام بیە ئەمایان دەچیان بۆ مناڵەکان درێژ کرد بۆ خێزان و کچەکەم کە بەتەنیشتێکەوە بوون